پێشبینی دەکرێت ئەم ساڵ لە ڕۆژهەڵاتی کوردستان زیاتر لە 16 میلیۆن و 300 هزار تۆن بەرهەمی کشتوکاڵی و ئاژەڵداری بەرهەم بێ. بەشێکی زۆری ئەو بەرهەمە هەناردەی وڵاتانی دەرەوە و ناوچەکانی دیکە ئێران دەکرێت. هەرچەند سەبارەت بە بەرهەمی ساڵانەی کشتوکاڵ لە پارێزگاکانی ڕۆژهەڵاتی کوردستان ئامارێکی ورد نییە، بەڵام بە سەیرکردنی ئامارەکانی وەزارەتی کشتوکاڵی ئێران لە ناوچە جیاوازەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەوەنجامە دەگەین. ساڵانە لە ڕۆژهەڵاتی کوردستان 12 میلیۆن تۆن بەرهەمی جیاوازی کشتوکاڵی بەرهەم دێ و هەروەها زیاتر لە 4 میلیۆن و 300 هزار تۆنیش بەرهەمی ئاژەڵداری بەرهەم دێ. 40% بەرهەمە کشتوکاڵی و ئاژەڵداریەکان تایبەتی پارێزگای ورمێیە.